کێشەی بێ ئاویمان هەیە، ئەو چەند سارە لەو گەڕەکەینە 3 مانگی هاوینی ئەمە بێ ئاوین. کلیلی ئەوەکان لە دەست مەدەنیە، هیچ عیلاجەکمان لۆ ناکەن، بیرمان لۆ دەرچووە موافقەی ناکەن، دەرن خێرخوازی لە خۆتان پیاکەن. خێرخوازی لە چێ بینین؟ ئەمە دەکڕین یان دەچێشین، ئەوەیە زیاتر دەکڕین، تەنچی بە 10,000 بە 12,000 کڕین. لە 1/6 هەتا مانگی دەمە دەچنا مانگی نەزە ئاو چا دەبی، ئەوە 4 سەرە ئیشیمەیە، هەموو سارە هاوین دادێ مغاری دایرە ئایا دەدەی، وەڵاهی بینە سینەما، وەڵاهی نە نێژمان نێژە، نە خواردنمان خواردنە، خەومان خەوە، دەوڵا قەسر جەمعی دەکەن، باوەڕ دەکەی بڕۆ تەماشای جۆگەکە یەک بستە قوڕە شیری تێدایە. قەسر جەمعی دەکەن. ئەرێ ئاو نیە برام بە چاکرین دەستنوێژی. یە کاکە بە چاکرین، هەم بەردە بە قورئان ئای لە جۆگەی دەکەن، لەم بەردەی دەکەن، یەعنی ئەوە مەعقولە؟ ئەو 4 سەرە بێ ئاوی کەس حسابە چی لەو گەڕەکە لەکە گەڕەکی هەرێم هەرچی هەرە چ سەرە شاپەچی لێ دەدا، گەڕەکی فەقیرانە هەموو بێوەژن و فەقیر و قەلەندەر و قوڕبەسەرە. هەر لەوەتی مارمان لێرێ ئاو نییە، بەراش ئەوە بەس ئەو بیرۆکان لێدا، ئەو بیرۆکەش هەر کەسە قوشبی ئاویشتە سەرێ و لۆ خۆی دەبا ئاوی لە دایرەکەی ناو ئاوەیە ئەوە دەکات، دێتن دایەتە سەرێ و بە من ئەوە دەکات، بە هیچکەوە دەکاتن و ڕاست ئەو ئاوەی لە فەقە ها ئەو پێشەوە دێ، ئەمە لە کۆرانێ نە ئیمە نایە.